في سيستمي ديموكراسي دان داوكارشن يونركانيان لبغدا هولو بيداغري زياتر بكان تاكو هالبجاردني انجوباني بارزغاي كركوك انجام بدريت سيستمي هالبجاردن وك بايتشي جرينجي ديموكراسي سيدكريتو هركاتي كج او بروسي بريو نتشت برسي ديموكراسي دخريت جير برسياروا شاري كركوكي تشكا لو بارزغاني ماوي هش صالة دانشتوانكي بيبشن لدياري كردني يونري خويان بو انجوباني بارزغاكا و حتی لدوای پروسه آزادی عراق و کرکوگ لدو خلی هلب جاردن به بش کرده بوی هاولاتیان دپرسن آخو اوان لچوی سیستمی دیموکراسی دن باش بو حفده شاد لعراق هلب جاردن تیاره تنها کرکو جا کنون قینا مادی بسوسیان دانا او روبال خوینش رشاد تخینی وکانی دو هزارو هشت دوای روخانی ملاتیان نکرد دوای آودانیان کرد دوای مافی مروویان کرد دوای دیموکراسیتیان کرد انجا هل بجاردنش ایما با او پریدنگ و ارین همو من لگل هل بجاردن اتاین ایما همو من ارین هل بجاردن مافی همو پیکاتا کانی ام شارا تامینه که چندین سال هل بجاردنی انجومنی پارزگاکان لشاری کرکوک بیباش کراوین اوش دیارا چنده سی چی نوخو دروشی لپشتبو بکرهنانی ازندای سیاسی لکرکوک که هەڵبژاردن ناکرێ داواکانی لە تەواوی نوێنەرانی کورد لە ئەنجومەنی نوێنەران کە یەک هەڵوێست و یەک گوتار بن بۆ ئەوەی جەخت و پێداگیری بکەنەوە لەوەی کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە شاری کەرکووک بە هەمان شێوەی ئەنجومەنی پارێزگاکانی تر بکرێ و هەمان دەسەڵاتی ئەنجومەنی پارێزگاکانی دیکەی عێراق بە ئەنجومەنی پارێزگای کەرکووکش بدرێ نەبوونی ئەوەی انتخاباتەش طبعا شەخسەنی پێوێ یعنی بەعزە ئەشخاصێک هەیە لەناو جیهاتێکی غێری کوردا کە ئەوەیان کردۆتە قاڵبێ بۆ خۆیان بۆ ناو ینەکەی خۆیان احسان نایلن لبروی خوی سنجی خوی اندره کوي انتخابات نایلن لبروی سنجی خوی اندره کوي اگر هر لاین یک بنسبت قضیه کرکوک خوی لا ده لیک مالی کرده و هبزنم انتحار چی سیاسی تو شبل نسبه کرد همو معنی زانی زیاتره او لاین شو وینانش کوا رگری کن باش زانن که اگر هر بجاردن بکری او کور سره کوي لبروی رگری به همو شو یک رگری لیکن لدوای پروسه ازادی عراق و لسال 2005 دا بو یکم زر لسردن پارزگاکان عراق هەڵبژاردنی ئەنجومەنی پارزگاکان بر رو چو پاشانش لبر روشنایی یاسای نوی لسی یکی 2009 زاره چی دیکه هەڵبژاردن لسورده پارزگای عراق انجام درایوا تنیا لپارزگای کرکوگ نبید امسالش به همان شو پروسه هەڵبژاردنی ئەنجومەنی پارزگاکان عراق رخ را بلام سر لنوی هاولاتیانی کرکوگ ببش کرانوا لبجداری کردن و دنگدان و دیاری کردن نوینری خویان بو ئەنجومەنی پارزگا بداخو شاری کرکوک لە ماوەی سێ خولاتەنا یەک خولبەشدار بووە لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە ساڵی 2005 و لە دوای ئەوە نایارانی کوردوە ئەوانەی چیان بە دیموکراسی هەڵنایە هەوڵیان داوە لە ڕێگای قانونەوە هاوڵاتیانی شاری کەرکووک بێبەش کەن لە مافە دەستوریەکانی خۆیان لە ڕێگایشی ترەوە هەوڵێکی شۆڤینیانە هەیە لە بەغاوەوە هەوڵێکی نایارانی کورد هەن ئانەوێ جارێکی تر هاوڵاتیانی شاری کەرکووک لە ئەنجامدانی هەڵبژاردنی شاری کەرکووک بێبەش کەن ئێمە داوا لە سەردەم نوێنەرانی کەرکووک ەکەین لە ئەنجومەنی نوێنەرانی عێراق و لە سەردەم نوێنەرانی کورد لە ئەنجومەنی نوێنەران و هەموو قادی سیاسی کوردی چ ئەوانەی لە دەسەڵاتن چ ئۆپۆزسیۆن هەوڵی ئەوە بدەن یەک هەڵوێست بن و یەک ڕابن بەرامبەر دەرکردنی یاسایش تایبەت بۆ کەرکووک سینو توێژەکانی شاری کەرکووک وەک ئاماژەیان بۆ کرد دەبێت نوێنەرانی کورد لە بەغدا یەک گوتار و یەک هەڵوێست بن و پێداگری لە بەڕێوەچوونی هەڵبژاردن بکەن و وەک پارێزگاکانی دیکەی عێراق ئەوانیش ئەو مافەیان بۆ بگەڕێتەوە و بەشداری پرۆسەی هەڵبژاردن بکەن وەک چۆن دەستوری عێراقش ئاماژەی بۆ کردووە کە هەموو هاوڵاتیەک مافی دەنگدان و دیاریکردنی نوێنەری هەیە هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک خالشوانی سەرۆکی لیژنەی قانونی لە ئەنجومەنی نوێنەران ڕایگەیاند هەوڵی هەندێک لە کوتلەکان بۆ خزاندنی مەسەلەی کەرکووک لە نێو قانونی هەڵبژاردنەکان مەبەستەکەی هۆکاری سیاسی بووە چونکە